ئەوەی کە ناوی خواردنەکە بڵێن دەست بنێن بە زەنگەکەیە ئەوسا ئەی سوڕێنینەوە یەک دوو دوو پیتمان بۆ بکەنەوە ئێستا کاڵک ئەتوانن دەست بنێن بە زەنگەکەیە ئەو زەنگەی بەردەستان ئەتوانن دەست بێنن ئەتا ژنا وەری ناگرن جوابەکە دەی کاڵکە چی کاڵک ئەو نەبوو ئێستا بیری لێبکەنەوە ناوی خواردنێکە ناوی خواردنێکە شەش پیتە دوو پیتمان کردۆتەوە لەو دوو پیتە ئێوە ئەتوانن چوار پیتەکەی بکەبنەوە چی کە بکەنەوە ئێستاش بیری لێبکەنەوە ئەنجا دەست بنێن بە زەنگەکەیە کە زانیت کەلانە کەلانە دەست خۆش